خۆشەویستانم بەخێر بێنەوە بۆ پرۆگرامەکەتان شەوانی نیشتیمان. ئەم شەو ئێمە لە شارە جوان و ڕازاوەکەی شەقلاوەین. هاوڵاتیان ئەدوێنین گفتوگویان لەگەڵاکەین دەربارەی کەرتی گەشت و گوزار بزانین چۆن بژاوەتەوە لەم شارە. هاوڵاتیان کار و کەسابەتیان چۆنە. با پێکەوە دەست پێ بکەین. فەرموو. شلونك؟ والله بخير الحمد لله. من وين حضرتك؟ أنا بغداد محمودية. من محمودية. محمودية أهلا إيه. وسهلا. أول مرة تجي؟ أول مرة أجي هنا شقلاوة. شقلاوة. إيه. شلون شفت شقلاوة؟ والله شقلاوة حلوة، أجواءها حلوة وطيبة وناسها طيبة. شلون شفت الأمان؟ والله الأمان هنا تنام بالشارع. تروح وتنام. زين الأسعار شلون؟ والله الأسعار جيد جدا. مو مثل ممتاز. بغداد؟ لا توب. أكو فرق بالأسعار؟ أكو فرق إيه. يعني هنا أرخص؟ هنا أرخص. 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 إيش قد أرخص؟ وايل يعني وقليل؟ والله هواي. هواي الفرق. إيه يعني أنا مثلا هنا القميص هنا يبيعونه ب 18 هنا ب 10. ب 10. إيه يعني قد فرق 4000. والأكل خير من الله الأكل توب. والأمان شلون شفت الأمان؟ الأمان جيد. يا هلا وسهلا بك. اهلا وسهلا بك. راح ترجع للشقلاوة مرة اللوط؟ أنا راح أروح إن شاء الله السبت إيه. للبيت التسهيل من الله وأرجع النوم إن شاء الله. يا هلا وسهلا بك. حياك الله. أهلا وسهلا. شكرا. هلا بك. الله. حياك الله. How are you? Fine. You're from thank you. Turkey. Yeah, I'm from Turkey. First time you visit our capital here in Erbil? No, No. And do you, I am here 1.5 year. 1.5 year? And do you like it, the lifestyle? Yeah, I like it. You like it? Yeah. Istanbul, you're from Istanbul or where? No, Ankara. Ankara. Ankara is a beautiful. I've been there twice. But how do you see Erbil and Shaklawa and our lifestyle? The people is so warm. And they are good. They are with good. me. Yeah. Okay. I Do you love the like it people to live and here? I love the yeah. Okay. Where are you from? كردي كردي. إيه صار تشاو. سباسك. خلتي شوي جنابت. سليماني بس لهولير دانش إيه منيش عينا. عيننا هوليرو جياني هوليرو أمانة شونا. والله يخم والله حكم بمناتهم حكم شو من لدايقوي هوليرم بس بأصل سليماني بس ناكر استناكر مقارنة وكذا أكيد هولير زور بيشكوتو ترى زور شوينيكا جوا خلاص خسرني خسر جماعة سليمانيان بيني دوربريان بيني هم يلين هولير إن شاء الله شاركاني تريش هموي وقو هولير قشاوة أبي خدمة گزاری باشتره بی و جوانتره بی. ان شاء الله. هر بجید. کاتیجی خوش. گله گله. زور سپاس. ام کوڕە گەنجە لێرەی شەگا؟ بەڵێ. عیلەشت ساغ بێ. ئیش و کار و کەسابەت چۆنە؟ والله الحمد لله. لەخوا بەزیادە. باشە. الحمد لله. الحمد لله. ڕۆژانە لێرە ئیشەکەی هەموو ڕۆژێک؟ هەموو ڕۆژە لێرە ئیشەکەین بەرە. پێو خۆشە ئیشکردن؟ ئارێ وەڵا ما کاسی بێدە بیا بکەین. حەد بژیت و لەشت ساغ بێ. ساعت ماسەکە. زۆر سپاس. سلامەت بی بەخێر. ئەمە هەمووی خۆماڵیە؟ هەمووی خۆماڵی. والله زۆر جوان و زۆر بەسامیشە. ئەو بەتامیشی گەی. ئەوە بێ شەکرا. ئەمە چی بێڵێن؟ ئەمە سوجوقی پێڵێن. ئەوە ترسپیە. ئەوە هەنجوینە، ئەوە هەنارە، کیویە، مێوژە، هەنجیرە، جۆزندیە، ئەوی باردەکانەی خۆمانە هێ مووسڵە. هەموو یەش تامی خۆی هەیە. کار و کەسابەت باشە شکر. الحمد لله زۆر باشە. یاخوا لەشت ساغ بێ. سەلامەت بی ئەخوا. زۆر سپاس زۆر بەتەڵم بوو.
مرحبا شلونكم؟ اهلا وسهلا الحمد لله، انت شلونك؟ والله الحمد لله. من وين حضرتك؟ من بغداد. من بغداد، يا اهلا وسهلا. اهلا بك. اول مره تزورين اربيل؟ 14 سنه عايشه باربيل. والله؟ اي والله. وليش يعني عجبتك اربيل؟ هي حلوه طبعا من كل النواحي، وهم يعني جينا هنا سكننا ودرسنا، وهاي 14 سنه. زين تعلمتي كردي لو لا؟ كم؟ كم؟ زور باش دقم بس يعني كم قصوركم؟ اي عافيه. وانتي؟ نفس الشيء اخذتها. اختها ما شاء الله تشبهون بعض. ليش اختاريتوا اربيل؟ اللايف ستايل، العيشه، يعني ليش العيشه باربيل عجبك؟ والله تأقلمنا ويا الناس بأربيل، احنا أول شيء بسليمانية، بعدين اجينا لأربيل وحبينا العيشة هنا ويا الناس وكلش حلوة. مرات تجون الشقلاوه مو؟ شقلاوة دائما. دائما. بالصيف انتوا هنا؟ هنا دائما اكثر شيء شقلاوه، هي احلى شيء يعني من بين المصايف اكثر شيء نحب شقلاوه. كل يوم سوق. اوكي ان شاء الله نشوفكم بخير والسفره سعيده شقلاوه. شكرا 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 جزيلا. تشرفنا بيك. شكرا. صوت ليبيا. صلاة جنابك. باشی قوربان سعادت باشە. نكون باشا. جنابت خاوەنی ئەم دوکانەی؟ بەڵێ. ئەمەوێ بزانم ئیش و کار چۆنە، کار و کەسابەت چۆنە لە شەقلاوە؟ الشكار بالنسبة للشكار قد شقلاوة منطقة سياحية. بەڵێ. دائما لهاوينان ذاك مكتب نبي هاوينان سياحة زورة للشقلاوة. ئەی ئەمن و ئەمانەکە و پاک و خاوێنی ئەبینم شەقلاوە زۆر پاک و خاوێنە، ینی زۆر جوانە بەڕاستی. لڕێ ئەمن و ئەمانی الشقلاوە بە پلەی یەکەم داندرێ. الحمد لله. وخاوێنیش هەم حکوومەتی شقلاوە ئیدارەی سەربەخۆ شقلاوەی پاک و خاوێنی زۆر ڕاگرێت دوکاندارەکە و خەڵک شقلاوەش بە تایبەت. یاخوار ئاوا جوان بێ شەقلاوە. ئەمە شارە خۆن زۆر خۆش دەوێت. ئێمەش خۆشمان دەوێت. ئێمە شاری خۆشمانە ئێمەش. لەمە قوبور ناکەین دە بەک فڕە بدرێتە سەرزاد. هەربژی خزمەت و دام. زۆربەی شتەکان وەڵایی تەماح گرتومی حەزم لێیە. هەنجیرێ. ئەمە هەنجیری خۆماڵیە؟ ئەوە خۆماڵیە بەر. ئەمە هیچ شوێیە هەنجیرە، ئەمە ئاکرەیە هەنجیری ئاکرێ. ئەوە منطقەی لای دۆچێ شنگار پێرێ. بەڵێ بەڵێ. بەڵێ ئەوە خۆشترین هەنجیرە لۆ قۆلۆنی لۆ دالملوچی لۆ مەفاسلی هێزکۆشتانە بە شەر دەرەجێک زۆر بەتامە. ئەجاگە دەناوزەی زەیتونیش کرد بە تایبەتەوە باشتریش. تین و زەیتونەکە ها؟ تین و زەیتون. ئەوە ڕستەی تقریباً درێژە ڕستەکان بزانە. ڕستەی تقریباً 3 کیلۆ نیو 3 کیلۆ هەدەرەچی. ئەی ئەمان چیە؟ سووریا. سووریا. بەێ ئەوانە ئەمەی خۆمان ڕەنگەکەشی جوانترە. ڕەنگەکە جوانترارێ وەڵە. بە دڵنیاییش تامەکەی خۆشترە. ئەوە ناوێ بیخۆ. ناوەڵاو خۆش نێوانە خۆشتر. لە خزمەتی دام. ئەو سەرجەقانەشن ئەوانش هەمووی خۆماڵیە. خۆماڵی نەبەرێ وەڵە. زۆر خۆشە شتی خۆماڵی خۆماڵی و خۆماڵی مەسەلەن ئێستا ئەمە جووتیارەکە سوود دەبینێ. هەرێوەڵە. جەنابەت دەفرۆشی سوود دەبینی. یعنی بەربوومی خۆماڵی کوی لە بازاری بی سوودەکە لۆ هەردوو لێە. کڕیارەکەش بە تایبەت کە ئەشکڕی قازانجەکە زیاتر لۆ کڕیارەکە. جا خۆی خۆشەکەی ئەوەیە هەموو شتە تامەکە مەسەن تەماتەی کوردی بەخوای گەورە لە هەموو تەماتی دنیا خۆشتر. هەرێوەڵا ڕاست. ئەو هەنجیرە ئەو ماستەی کە لە هەولێر هەیە هیچ شوێنێ ئەو ماستی نییە. یعنی شتەکانی خۆمان زۆر خۆشە ئەگەر خۆمان قەدری بزانین و زیاتر تەژیعی شتی خۆماڵی بکەین. هەرێوەڵا ماخۆ گەزۆی سلێمانیش لە هەموو گەزۆیان بەراوانترە. ئەیشۆنایە محتێن گۆ بکەین ڕۆژ. ئەیتر هەر شوارەی لە شتێکە دەرەجەیە. سەلامەت وای گەورە سپاسدان با ئینشاءالله. هەربژین زۆر سپاس کاتێکی خۆش. ماشەڵڵا قژمان زۆرە. ئەو برادەت ئەوە هاوڕێتە. سڵاوتان لێبێ. چۆن جەنابتان خەڵکی چۆن؟ کەرکووک لە کەرکووک و هاتوون بۆ شەقلاوە؟ بەڵێ بەڵێ. چۆنە لاتان شەقلاوە؟ لەخوا بەزیاد بێ. ئارامە، ئاسایشە، خەڵکی هەمووی بەخۆشی گەشتەکە ئەوە سەری هەموویەتی. ئێمەش کۆمەڵە برادەرین هەندێکمان هەیە 20 ساڵە یەکتریمان نەبینیوە وا لێرە یەکتریمان. ئاوا برادەری قەدیمی و هاتوون لەم جەوە خۆشە بۆ خۆتان پیاسە ئەکەن و نانەخۆن و چا ئەخۆن و یاخوال لە خۆشییا بن.
السلام عليكم خوا قوتان با وەستاژیان چۆنی تەندروست ئەم لێرە خۆشە هەموو شوێ هەیە لێرە هەموو شێوە هەیە بەسێ شەمان نییە بەسێ شەمان بەسێ شەمان نییە کار و کەسابەت چۆنە وەستا الحەمدولله لە خوای بە زیادی الحەمدولله زۆر باشە هیچ عیبی نییە والله هیچی هەی ئەوەی ئەوانە گۆشت و پەنیر تێکەراوە کە ئەس دێبی پەنیری لەگەربی خێر على خێر ئەگەر ناگۆشتەکەی بەتەنێ بە گۆشت ساف خۆماریە یاڵە گۆشت و پەنیری خۆشە لۆی دانێ ڕێوە ئەوەی دانێ ئەوەی تازە ئەوە بە هیچ نییەوە هەدیەمنەوە ناکاییت بەرێ والله ئەوە لۆ زەمی لۆ خەرچی 2000 بەزە تو ناکاییتی تو ڕاست بەڕێ پارێ وەرنەگریت خۆی چۆن نەزانە کۆجی ساس تۆ چی وەستای ئامۆزای لە زۆرم پێ خۆشە گەنجە بینی میشەکە ئاوا هەوڵدان هەر باشە گەنجبی پیربی ئەوەش 2000 هیچ ناکە بەخوا هەلەگری وەڵا بەخوای گەورە بیتنەوە زۆر سپاس دا ئێشکەش دانی لەو برادرانە دەست خۆش خواحافیز ئەوە ئێوە ژۆرتان کرد چیتانەوێ شلونك حجية؟ اهلا وسهلا. شفتش من بعيد قلت لازم احكي وياها. اهلا وسهلا انا شرف وياك. من وين حضرتك؟ من بغداد. يا اهلا وسهلا بيك الله يسلمك. اول مرة تجين الشقلاوة؟ لا هواية جاية. هواية جاية. أيه. شلون ليش هالقد تجين الشقلاوة؟ كل شيء بيه حلو. الله يعمركم اياها ان شاء الله ويديم عليكم هاي النعمة. الله يخليك. إيه. يعني احنا كل نفتر الشمال كله بس نستقيم بشقلاوة. يعني بكردستان كله شقلاوة احلى شيء. ايه كلش حلوة هي وناسها وجوها كلش طيب وانا صار لي شهرين هنا و10 ايام. اكو مثلا فرق بالاسعار اكلات يعني شغلات ما بين هنا وبغداد يقولون بغداد كلش غالي. اي هي غالية لا انتم هنا هواية رخيصة واسعار مناسبة. اي اجاراتكم زينة ويسامحون ويا السائح وناس اخلاق راقية الى درجة. تحسين بغربة هنا؟ لا والله ما احس. لا ما احس. شو شفتي الامان والاستقرار؟ لا لا هاي بالونه مو شيء. ابالي مثل بغداد. لا الحمد لله لا الحمد لله امان. الله ان شاء الله يديم عليكم الامان ناس تستاهلون كل خير والله ناس اخلاق وذوق ويعمركم اياه ان شاء الله. الله يخليك. اي والله الله يسلمك. ما مقصرين بكل شيء والله. الله يخليك. وانت شلون شفتي؟ والله احنا أربيل وشقلاوة يعني قلت لك كل سنة مرتين 3 بالسنة ننزل ولو ما دوامنا يعني نبقى هنا هم أمن وهم أمان وهم تعامل حلو وهم ناس طيبة يعني لا توظفونا نعوف هناك ونجي يعني تعوفون بغداد شو؟ اي والله ما اريد بغداد ما بيها راحة بغداد. يعني اني 16 يوم ما عندي كهرباء بالبيت وهذا الجو الحر واني مريضة فعفت اكون ماكو جيت هنا. يعني 16 يوم متتالية ماكو كهرباء؟ ماكو كهرباء متنا والحر مو طبيعي ببغداد. اي صحيح. اي ورطوبة فنختنق من نفتح الباب نختنق ماكو نفس. هنا لو ما عندك كهرباء هم الجو طيب. والله حتى يعني من اخابري يعيطون اقول لهم ما عرقنا ابد ما حسينا اكو حار. هناك ما نقدر المبردة ما نقدر نستعملها لازم مكيف. حجي اهلا وسهلا بكم ان شاء الله. الله يحفظكم ان شاء الله. خۆشەویستانم شەقلاوە پڕێتی لە گەشتیار خوای گەورە ڕزقی خەڵکی شەقلاوە با و دوکاندارەکان کوردستانەکەشمان هەر ئاوادان بێ. ئەمە شەوێک بوو لە شەوانی نیشتیمان هەتا بەرنامەیشتر
بەخوای گەورەتان ئەسپێرم. ئەوەش تەمەڵێندی شەقلاوەیە. ئەی دەستخۆش زۆر سپاس. هەتا بەرنامەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ و کاتیش خۆش منیش تەمەنەندی شەقلاوا خۆم بێ ئێوە ناخۆش. زۆر خۆشە.